هەرکەسێک لەگەڵ موسڵمانێکا ساڵێک قسە نەکا یەک ساڵ تاوانەکەی وەکو تاوانی ئەو وایە کە خوێنەکەی ڕژاندبێ کوشتبێتی تاوانی تاوانی قەتڵە ساڵێک لەگەڵ کەسێکا قسە نەکەی لەبەر دنیا و تەماح و نەفس لە حەدیثێکی صحیحدا هاتووە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم آخر حدیث کە باسی کەین هەر لە صحیح ترغیب هاتووە دەفەرمێ من هجر أخاه سنة فهو كسفك دمه هەر کەسێک لەگەڵ موسڵمانێکا ساڵێک قسە نەکا یەک ساڵ تاوانەکەی وەکو تاوانی ئەو وایە کە خوێنەکەی ڕژاندبێ کوشتبێتی تاوانی تاوانی قەتڵە ساڵێک لەگەڵ کەسێکا قسە نەکەی لەبەر دنیا و تەماح و نەفس کەواتە زۆر ترسناکە زۆر ئاگاداری خۆت بە بە خۆتا بچۆرەوە نەفست زاڵ بە بەسەریا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم گەورەترین جیهاد ئەوەی ئینسان جیهاد کە تێکۆشان کە لەگەڵ نەفس و هەوا ئارەزووی خۆیان چونکە نەفس و هەوا بۆ جەهەنمت دەبا نەفسی خۆت بشکێنە لەبەر خاتری خوا بەخوا پێی بەرزەبیتەوە والله کاتێک کە تۆ سەلام لە فڵان کەسەکەی پێی بەرزەبیتەوە چونکە مەلایکە جوابی تۆ داتەوە ئەگەر ئەو کەسەی جواب نەداتەوە والله پێی بەرزەبیتەوە چونکە خوا لە دووشەمان و پێنجشەمانە لێت خۆشەبێ کەواتە گوێ بە نەفس مەدە سەلام لێ ناکە سەلامی لێ بکە پەنجا جار دە جار سەد جار کەیفی خۆتە بەڵام گرنگەوە سێ جار سەلامی لێ بکە بەلاینی کەمەوە ئیتر واللهی خوا لێت خۆشە بێ ئەو نەفسەی خۆت بۆ جەهەنم مەبە با لەژێر تووڕەیی خوادا نەبێ ئاخر کە زۆر ترسناکە یعنی خوای گەورە نافەرمی ئەو کەسەی زینای کرد لەو دووشەم پێشم لێ خۆش نابم نافەرمی ئەو کەسەی ڕیبای خوا لێی خۆش نابم ئەفەرمی ئەو کەسەی لەگەڵ خەڵکیا مەرحەبای نیە و سەلامی نییە لەوە خۆش نابم لەگەڵ مشتیکەکان و بت پەرستەکانە قەبر پەرستەکانە کەواتە تاوانێکی زۆر گەورەیە بۆیە ئەم دوو تاوانە جووت کراوە شەریک بۆ خوا بڕیاردان پاشان سەلام نەکردن لە خەڵکی جا ئەو کەسەی بەهەشتی بوێ بەتەمای بەهەشت بێ بەتەمای ڕەزامەندی خوا بێ باوەڕی بە لێخۆشبوونی خوا هەبێ والله دە لە ئەمڕۆوە دوای ئەم حەدیسانە دەیسەلمەنیە ئەوەشی هەر گوێی پێ نەبێ وەڵا سەلام لە فەڵان کەس ناکەم وەڵڵاهی دڵنیا بە مزگێنیت پێدەم ئەم حەدیسانە شمولتەکە حتا ئێوارە بڵێ خوا غەفور ڕەحیمە خوا غەفور ڕەحیم وەڵام بۆ تۆ نا چونکە تۆ نەفسەکە زاڵە بەسەرتە.